ئەم بیرۆکەیە 100% نەجاحەت دێنێ لەبەروەی ئافرەت چی دەوێ ئەوڕۆ ڕەنگی دەوێ ڕەنگان بگۆڕێ. لە دوێنێوە لە social media دەنگی داوەتەوە کە کەنتۆر و کەوەنتەر و سیسەم بە کۆنکرێت دروست دەکەن. سەرەتا کاک شاخەوان دیزاینەکەی دانا کە پەیوەندی پێکردم وەستا کاروان وەرە sub ەکەم بۆ بکە هاتم بخۆشم شتێکی جیاواز بوو زۆر بە زەحمەت کرا لە بەروەی ستافەکە عملە و قادرمە هەم بە قەرەج و بۆشتانە sub مان کرد کە بۆ خۆشم ئیشەکەم دیت بەڕاستی پێمان پێملا بەلامەوە سەیر بوو مەخسەل و جێتەباخ کەوەنتەر کانتۆر و سیسەم هەمووی بە کۆنکریت دەکرێت و پاشان هەمووی کاشی دەکرێت هەموو دەرکەکانیشی دروست دەکرێت هەر ساڵە کە حەزت لێبێت دەتوانی مەسەر ڕەنگی سمۆخ بۆیاکەی بگۆڕی و دەرکانی بگۆڕی لەبەر دەرکانسی هەمووی بە بڕگی فشە دەدرێ هەر کاتێک حەز لێبێت توانی ڕەنگەکەی بگۆڕی و دەرکانیشی بگۆڕی. باشە وەستا جان یانی ئێستا ئەوە بە کۆنکرێت دروست کرا تازە گۆڕانکاری تێدا ناکرێت و ناتوانانی جارێکی دەستکاری ئەو کەنتۆر و کەوەنتەرە بکەیەوە بەڵام ئەوە وەکو بناغەی وایە ینی قاعدە ڕئیسەکەی باشە ئەم بیرۆکەی تا چەند نەجاحەت دێنێ لە کوردستان تۆ وەکو وەستایەک کە ئەو کارەت کردو بۆ یەکەم جار؟ ئەم بیرۆکەیە 100% نەجاحەت دێنێ لەبەروەی ئافرەت چی دەوێ ئەوڕۆ ڕەنگی دەوێ ڕەنگان بگۆڕێ و شێوازەکەی بگۆڕێ وەنیە دەتوان شێوازەکەی بگۆڕی ڕەنگە دەیگۆڕی و دەرکەیە دەیگۆڕی دەتوانێت شێوازانی هەم بگۆڕی بە هەموو شێوەکی دەتوان بیگۆڕی کاشێ دەتوان سبخیکەی بانی سوورە ماگەشکە بیکەی کەسک مەسەن بیکێ شین بیکێ زەر بە کەیفی خۆتە. باشە وەستا لێرە قسەیەکەیە دەڵێن ئەو خانووە تازەوە بۆ شێوازە دروستکە کۆمنتەکانم زۆر خوێندەوە دەڵێن تازە بێنە قسەی بکەم خاوەنی سەرەتا و کۆتایی خانووەکە بۆ خۆیتی ئەوە بۆچی خەڵک وا دەڵێ لە کۆمنتەکان زۆر بەی نووسراوە ئەوە لە ترسی خێزانەکەی یەکجاری سابتی کردووە بۆی جارش کە کۆمنتەری پێ نەگۆڕێ نەخە لە ترسان نییە ئەمە شتێکە کە نەکراوە جیاواز بێ لە هەموو شتەکانی تر جیاوازتر بێ دەتوانی مەسەن دیزاینەکەی بە کەیفی خۆت بگۆڕی ئەمڕۆ کەوەتەر چیە دەرکەیە ڕەنگە ڕەنگی دەگۆڕی دەرکەکان بەچی دروست دەکرێن دەرکان دەتوانین بە داری دروستکەی توان بە PVC دروستکەی دەتوانین بە هەموو نوعێک دەتوانین دروستکەی بە پلا بە شێوازش حەز لێ دروست دەکرێت ئەو کاتی کە تەواویش کرا دەتوانن بێن تەسویری کەن و لە page ەکەی خۆشم دای دەبەزێنم بزانن شتێک چەند جوانیش دەکرێت و نەشکرابێ.